ئەم کاتتان باش مامۆسانی بەڕێز. لەم گرتە لەم کورتە ڤیددیوەیەدا هەوڵەدەم چۆنتی داخڵبوون بۆ ناو پلتفۆرمی ئیڕاهێنان بۆ ئێوەی بەڕێز ڕوون بکەمەوە. لەسەرەوە e-rahhenan.org ئەنووسین بەو شێوەی کە دەرەکەوێ. پاشان پلتفۆرمی ئیڕاهێنانمان بۆ ئەکرێتەوە. لە بەرامبەر وشەی بەکارهێنەر لە بۆشاییەکەدا یا لە خانەکەدا MOE ئەنووسین، واتە کۆدی ئی پەروەردە. لە خواریەوە تێپەڕوشە بەرامبەری password ەکە ئەنووسین. تێپەڕوشە واتە پاسوۆرد. ئەگەر بمانەوێ بزانین ئەو تێپەڕوشەیەمان ڕاست و دروست نیسیوە، بۆ دڵنیابوون لەوەی کە بە تەواوەتی نووسیومانە، کلیکەکەین لەسەر ئەو هێمای چاوە، هەموو ژمارەکانمان پیشانەیە. پاشان لە خواریەوە نووسراوە captcha، شەش ژمارەیە. لە خواریەوە بۆشاییەک هەیە یان خانەیەک، ئەو شەش ژمارەیە وەکو خۆی ئەینووسینەوە بەو شێوەیە. طبعا لە خوار ئەویشەوە نووسراوە کلیکی با بڵین دوگمەی یان ئایکۆنی چوونە ژوورەوە هەیە، کلیکی لەسەرەکەین یان کرتەی لەسەرەکەین. پلتفۆرم ئیڕاهێنمانمان بۆ کرایەوە. ئەمە لۆگۆکەیەتی، ئەمەش زمانەکە، یا سۆرانی یا بادینانی یەکیان هەڵبژێرین. پاشان لەسەر هۆبەی ڕاهێنان کلیکەکەین، کرتە ئەەکەین. ئێستا بۆمان کرایەوە، هەموو ئەم بەشانەی تایە. لە ناو پلتفۆرمی ئی ڕاهێنانە کۆمەڵێک بەشی زۆر و جیاوازە. هونەری ڕاهێنەرایەتی، ئەمیش کۆمەڵێک کۆرسی زۆری لە خۆی گرتووە. ئەتوانن هەمویان تاقی بکەنەوە و یەکە بە یەکە بچنە ناویانەوە، خۆتان ئاشنایی پیا بکەن لەبارەیەوە و شارەزایی زیاترتان هەبێ. و ئەمەشی کە ئەیبینن بەشی لاپەڕەی دووەمی هۆبەی ڕاهێنانە بەو شێوازە. ئەمە پۆلێنی کۆرس، مۆدێلی خوێندن، ساڵنامە، چۆنتی بەکارهێنان، هەتا دوایی. واتە ئەوە ڤیدیۆیە چۆنتی بەکارهێنانی پلتفۆرمی ڕاهێنانمان بۆ ڕوونەکاتەوە لەسەر نۆرڤانی سۆرانی، کە ئەمە کۆرسی چارەی ناکۆکی کە ئێستا ئێمە بەردەوامین و تیایداین کلیگەکەین. ئەمە کۆرسی چارەی ناکۆکی نۆرڤانی کە بە زمانی سۆرانیە. لە خوارەوە لەسەر بەشداریکردن کلیگەکەین. ئێستا بۆمان کرایەوە. ئەمە کۆرسەکەیە، کۆرسی چارەی ناکۆکی، کە ئێمە 12 لە دیداری یەکەمدا باسمان کرد، واتە ناساندنی کۆرسەکە، ناساندن و ناساندنی پلتفۆرمی ئیڕاهێنان، هەروەها دەربارەی نۆرڤانی، هەروەها ناساندنی کۆرسی چارەی ناکۆکی، نەخشەڕێی کۆرس، واتە وەکو بڵێ course book، وشەدانیش، واتە ئەو فەرهەنگۆکە بچووکەی کە دەربارەی وشەکان، ئەو وشانەی کە تازەن ممکنە یان لەوانەیە بۆ هەندێک لە مامۆستایان تازە بن. هەموو ئەوان ئەتوان خۆتان بچنە ناویانەوە تەماشایان بکەن. ئێستا بەشی یەکەم کە ئێمە تەواومان کرد، ئەمە بنەزانیار بوو دەربارەی ناکۆکی، ناساندنی بەشت، خوێندنەوە. ئەوە بوو کە بەڕێزتان فایلەکەتان خوێندەوە، PDF ەکە کە من لە گروپەکە بۆم دانان. بەو شێوازە لەسەر ئەو نووسراوە شینە کلیگەکەی، بەم شێوازە فایلێکی PDF مان بۆ ئەکاتەوە کە ئەمە لای ئێوە هەیە و خوێنمانەوە. و لە دیداری دووەمدا، واتە وۆرکشۆپی بەشی دووەمدا، بیردانەوەمان بۆ بابەتەکانی کرد و بۆ تەوارەکانی بەو شێوازە. ئەمە بڕگەکانن، ئەمە خوێندنەوە، دواتر ڤیدیۆ، ئەو ڤیدیۆیانەی کە تەماشاتان کرد، نمونەسازی، وۆرکشۆپ، و ئەمەش feedback ە. لە کۆتایی هەر بەشێکدا feedback ەیە. وەکو عەرزم کردن، هەر مامۆسایەکی بەشدار بوو ئەبێ ئەو feedback ە پڕ بکاتەوە، بەشێکە لە ئەرک و چالاکیەکانی ناو هەر بەشێک. لە کۆتایی هەر بەشێکدا کۆمەڵە پرسیارە و هەر پرسیارێک چەند بژاردەیەکی هەیە. لەسەر یەکێک لە بژاردەکان لە وەڵامی ئەو پرسیاردا کلیگەکەی، واتە کرتە ئەەکەی. دوای ئەوە لە کۆتایی feedback ەکەیە کرتە یان کلیک لەسەر ناردن ئەەکەی، واتە feedback ەکە ئەنێری. ئەگەر هەر بۆچون و سەرنجێکی دیکەشت هەبوو جیا لەو پرسیارانە، لەو بۆشایە ئەینوسی. دوای ئەوەی کە ناردت، ئەتوانی لەسەر ئایکۆنی یان دوگمەی تەواوم کرد کلیک بکەیت و ماناکەی ئەوەیە کە ئەو بڕگەیە تەواو کردووە. و لەسەر هەر یەکێک لەو بڕگانە، دوای ئەوەی کە بڕگەکە تەواوەکە، یا گوێ لێ ئەگری یا ئەیخوێنیتەوە یا چالاکیەکە ئەنجامەدەی، لەسەر دوگمەی تەواوم کرد کە دوگمەیەکی سوورە لە خوارەوە کلیک بکەی و یان کرتە بکەی. ئەوانە هەموو لێردا پیشاندا هێمای tick یان سەح یان ڕاست دائەنێ لە بەرامبەریان، کە مانای ئەوەیە ئەم بڕگانە لەلایەن ئەم بەشداربووە تەواو کراون. ئەمە پێوترێت progressive، واتە چەندێکت لە کۆرسەکە وەرگتووە. بەم شێوازە ئەمە بەشی دووەمە کە ئێستا ئێمە لە ناو بەشی دووەمداین، لە کاتی بەشی دووەمداین، وەرگرتنی بەشی دووەم چارەی ناکۆکیە، بەشی دووەمی کۆرسەکە. ئەمەش مامۆستا کاڵە عەبدوڵایە کە کۆرس سازی ئەم کۆرسەیە، واتە ئەم کۆرسە ئەو دیزاینی کردووە و ئەو دایڕشتووە و نووسیویەتی. مامۆستا کاڵە عەبدوڵا ڕێنوێنە. بەم شێوازە. ئەمە ناساندنی بەشی دووەمە، واتە چارەی ناکۆکی هەم بە تێکست دانراوە هەم مامۆستا کاڵێ بە ڤیدیۆ ڕوونی ئەکاتەوە. واتە ئەمە چارەی ناکۆکی، چارەکردنی ناکۆکی کە بەشی دووەمی کۆرسی چارەی ناکۆکیە. بەشی یەکەم دەربارەی ناکۆکی بوو بنەزانیار، بەشی دووەم چارەکردنی ناکۆکی، ئەمە ناساندنی باش، دوایەوە خوێندنەوە لەسەر چارەکردنی ناکۆکی کە بە شین نووسراوە کە arrow کە یان با بڵێین ماوسەکە موئەشیرەکە ئەبەیتە سەری پیشانە دەیا کە ئەمە بابەتێکە توانی کلیکی لەسەر بکەی بەم شێوازە فایلێکی PDF ئەکرێتەوە کە ئەم فایلە PDF ە بۆ خوێندنەوەیە بۆ ئەم بەشی دووەمە باس لە چارەی ناکۆکییەکە گرنگە دەفتەر و قەڵەممان بەدەستەوە بێ لە کاتی خوێندنەوەیدا تێبینی و سەرنجەکانمان بنووسین و کورتە و پوختەی تەوەرەکان و ئایدیا و بیرۆکە گرنگ و سەرەکیەکان بنووسین لەلای خۆمان بۆی لە کاتی بیردانەوەدا لە وۆرکشۆپی بەشی دووەمدا بە کورتی و بە چڕی و بە پوختی بابەتەکانمان بخەینە ڕوو و سەرباری ئەوەی کە ڕوانگەی خۆمان بخەین سەربار بکەین بۆ بابەتەکە ئەمەش ڤیدیۆکانن مامۆستا کاڵێ ئەمە هونەری دانانی ڤیدیۆ و هەم تێکست ئەوەیە کە هەموو شێوازەکانی فێربوون بەشداری بکەن هەستەکانی فێربوون هەم بینین هەم بیستن هەم خوێندنەوە هەم نووس با بڵین تەماشاکردن و گوێ لێگرتن هەمویان بۆ ئەوەی بۆ هەر یەکمان لەوانەیە یەکێک جۆرێکیان کاریگەرتر بێ بۆ ئەوەی هەمویان بەردەست بن بۆ بەشدار بوون بەم شێوازە توانین هەر لە خوارەوەش لەم تەنیشتەوە بچینە بڕگەی دواتر ئەمەی و نووسراوە دەستنیشانکردنی جۆری ناکۆکی و مۆدلی چارە بەم شێواز ئەمیش PDF ەکە توانین لەسەر وۆرکشۆپ وۆرکشۆپی بەشی دووەم بەم شێوازە ئەتوانین وۆرکشۆپەکە بەوردی بخوێنەوە واتە ئەو نەخشە ڕێگایی کە بۆ وۆرکشۆپەکە یان بۆ دیداری دووەم بۆ وۆرکشۆپی بەشی دووەم دانراوە کە بێتە دیداری سێم بیخوێنەوە بۆی بزانین لە وۆرکشۆپەکە چۆن با بڵین چالاکیەکان و کارەکان بەڕێوە ئەچن وۆرکشۆپەکە چۆن بەڕێوە ئەچێ بڕگەکانی چین بۆی خۆمانی بۆ ئامادە بکەین و تەوەرەکانی کامانن بیانزانین. هەتا کاتەکانیشی تیا تەرخان دیاری کراوە چەند کات بۆ ئەو چالاکیە بەم شێوازە ئەمە نۆرڤانی دووبارە یەکەمەوە کە نۆرڤانی سۆرانی ئەمە کۆرسی چارەی ناکۆکی تەبعەن لە خوارەوە لەسەر بەشداریکردن کلیک ئەکەین بەو شێوازە ئەمەش مامۆسانی بەڕێز کە کلیکمان لەسەر کردووە کلیک لەسەر بکەین dashboard profile ئەمانە ئەکاتەوە پەیڕەوی تایبەتمەندی چوونە دەر، چوونە دەر ئەوەیە کە ئەچیتە دەرەوە log out دەکەیت لە هەژمارەکەت لە ئەکاونتەکەت، بەڵام ئەگەر لەسەر ڕێکخستنی هەژمار گۆڕینی تێپەڕوشە کلیک بکەین ئەتوانین password ەکەمان بگۆڕین واتە تێپەڕوشەکەمان بگۆڕین لەم بۆکسەیە تێپەڕوشی پێشوو ئەنووسینەوە وەکو خۆی لەو بۆشایە لەو خانەی خواریە لە خوارترە نووسراوە تێپەڕوشەی تازە ئەوەی کە دڵخوازی خۆمانە ئەینووسین لە خوار ئەویشەوە دووپاتەی دەکەینەوە، واتە دووبارە یەکەین و تێپەڕوشەی نوێ بەو سەرنجی کە نووسراوە باشە و گرنگە تێپەڕوشەکە لە نووسینی تێپەڕوشە و دانانی تێپەڕوشەدا ڕەچاوی بکەین ئەگەر لەسەر داخستن کلیکمان کردەوە پاشەکەوتی ناکە و save ی ناکە بەڵام ئەگەر بمانەوێت save ی بکەین لەسەر پاشەکەوتکردن دوگمەی پاشەکەوتکردن یا ئایکۆنی پاشەکەوتکردن کلیک ئەکەین یان کرتە ئەکەین و بەم شێوازە تێپەڕوشە نوێیەکە save ئەبێ و ئێمە ئەتوانین لەمەودا کە داخڵ ئەبین بۆ ناو ئەکاونتەکەمان لە پلتفۆرمی ڕاهێنان بە تێپەڕوشەی تازە داخڵ ببین ئەمە ئەم ڤیدیۆیە بۆ ڕوونکردنەوەی تەواوی لایەنەکانی هەم کۆرسەکە و هەم پلتفۆرمی ئی ڕاهێنان بوو ئەوەندەی کە با بڵێین پەیوەندی بەم کۆرسەی ئێستامانەوە هەبوو.